دڵمەڕەنجێنە تووشی نەبی، بەدڵ ئازاری نائەمی نەبی. لێکی بەرەوە کەوا کەسێ هات، جنێوی پێدای چەند گرانەلات. دیارە ئەو کەسەش دڵی ئێشێنی، ئیتر دۆستی تێدا نابینی. کە خۆت بە ئێشی دەرزی ئەناڵی، سوژن بە خەڵکە بکەی منداڵی. بە چاکە دڵی عالەم ڕائەگری، بۆچی خەراب بی و خەڵک لە دەستت بگری. هەر ئیشێ ئەکەی دوایی بڕوانە، پیاوی بێغایە هەر سەرگەردانە. ئەگەر تۆ هەوڵت تەنها بۆ خۆت بێ، لە ناو میللەتدا ئەبێ چۆن ڕوود بێ. کە لەگەڵ ئاوەڵ بکەو یەکایە، هەرچی دەستکەوێ بەشی تۆی تایە. ئەوسا ڕابوێرە بە دڵنیایی، لەگەڵ ئاوایی نەک بە تەنیایی. لە ناو یارانە ساتێ ڕابوێری، پووڵێ نایەنێ پایەی وەزیری. وەزیری ئێستا خەوێکی کەمە، کە لە خەو هەستا تەمە و ماتەمە.